تاجين سلاوت لبيت آيا ما ترسي أوه هيا كوبانيا كاني فرقاني لقا كانيان لكردستان دابخن بله اجین سلاو لێ و سلاو لە بینەرانی کوردستان 24 پاشەوەی کە حکومەتی بەغدا لە چەند مانگی رابردوودا بڕیاری دا کە گەشتی فرۆکەخانەکانی هەرێمی کوردستان بەڕووی وڵاتانی دەرەوە دا قەدەغە بکات ئەم بڕیارە زیانی بۆ هەرێمی کوردستان هەبوو بەهەم بۆ ئەوەی کە حکومەت داهاتی لە ڕێی گەشتیاریەوە کەم بووە هەم بۆ هاوڵاتیانی ژەوانی کە نیازی سەفەرکردن یاخود بۆ هەر بابەتێکی دیکە کە بیانەوێت سەفەری دەروی وڵات من گرفتیان بۆ دروست بوو لە تازەترین بڕیاریشدا حکومەتی بەغدا بڕیاریدا بۆ ماوەی 3 مانگی دیکە گەشتی فرۆکەخانەکانی هەرێمی کوردستان بەڕووی گەشتە نێودەوڵەتیەکاندا دابخات کە ئەمەش زەرەر و زیانێکی زیاتری بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان دەبێت لەگەڵ بڕیاری داخستنی یاخود نەهێشتنی گەشتی فرۆکەخانەکان بەڕووی وڵاتانی دەرەوەدا زەرەرمەندێکی دیاری ئەم بابەتە ئەو نووسینگەکانی گەشتیاری و کۆمپانیەکانی گەشتیاری بوون لە هەرێمی کوردستان کە بەم بڕیارە ئەوان زیانێکی زۆریان پێگەشت بۆ ئەم بەبەستەش من گفتوگوی زیاتر لەگەڵ بەڕێز عتا ئەنوەر دەستەی بەڕێوەبردنی کۆمەڵەی کۆمپانیا و نووسینگە گەشتیارەکانی سلێمانی گفتوگوی زیاتر دەکەین سەبارەت بە بەوەی کە ئایا ئەم بڕیاری کە حکومەتی بەغدا بڕیاریدا بۆ ماوەی 3 مانگی دیکە گەشتی فرۆکەخانەکان درێژ بکاتەوە چ زەرەر و زیانێکی بۆ ئەوان دەبێت گفتوگوی زیاتر دەکەین کاک عتا سڵاو لێبێت وم کاتت باش ئەگەر بپرسین ئێوە لە ماوەی چەند مانگی ڕابردوودا بەردەوام زیانتان لەو بڕیارە کردووە کە حکومەتی بەغدا ڕێگەیەداوە فرۆکەخانەکان بەڕووی گەشتی نێودەوڵەتیدا بکرێتەوە بە درێژکردنەوەی ئەم بڕیارە بۆ ماوەی 3 مانگی دیکە ئاستی زیانەکانی ئێوە دەچێتە کوێ بەیانیتان باش دووبارە تازەکردنەوەی گەماروی ئاسمانی و ئابووری سەر کوردستان و فرۆکەخانەکانی سلێمانی و هەولێر زیانێکی گەورەیە بۆ ئابووری کوردستان و کەرتی گەشتیاری بە تایبەتی ئێمە وەک کۆمەڵەی کۆمپانیا نووسینگەکان زۆربەی زۆری کۆمپانیا نووسینگەکان لە سڵای 50 زەرەری گەورەی هێناوە بم تازەکردنەوەی ئەم بڕیارە لەوە ئەچێت چەندەها کۆمپانیا نووسینگەی کە بەرەو داخستن بچێت هەندێک کۆمپانیای گەشتیاری نووسینگان لە پارێزگای سلێمانی و هەرێمی کوردستان هەیە بە درێژکردنەوەی ئەم بڕیارە ئەوان زیانەکانیان دەچێتە کوێ ئایا نووسینگەکانی ئەوانیش بەرەو داخستن ناچێت زۆربەی زۆری ئەم کۆمپانیا نووسینگانە کارەکانمان لەسەر گەشتیارە و گەشتیاریستان نەماوە زۆربەی گەشتیارەکان حەز ناکەن لێرەوە بچنە بەغا لەبەر ترانزێتێکی زۆر لەبەر مانەوەیان لە بەغا ئەمانە وا دەکات کە زۆربەی کۆمپانیا نووسینگەکان حەتا بیانیەکان ئیشەکانیان کۆکەنەوە بڕۆن بەرە وڵاتی خۆیان ئەو زیانانەی کە خەڵک دەیکات چیە یاخود ئەو ڕێگریانی کە خەڵک لە فرۆکەخانەکانی بەغدا تووشیان دەبێت چیە من کەمێک پێشئێستا هاوڵاتیەکە بۆ ئێرە جەنابە دامەشت پێدا کە لە حوتی بیان و دەبێت چاوەڕێکە تا 11 شەو لە مەتاڵی بەغدا کە فرۆکەکەی دەردەچێت ئەم گیرووگرفتانە کە ڕووبەڕووی هاوڵاتیان دەبێتەوە چین کە بە تایبەتی پاش ئەو بڕیاری کە حکومەتی بەغدا بڕیاری داوە گەشتی فرۆکەخانەکان دابخات بەڵێ زیادبوونی ترانزیت لە ناو وڵاتەکەی خۆت ئێمە ترانزیت بۆ وڵاتی کێدانێ بەڵام من لە ناو عێراقا ترانزیتەکەم 7 ساعت بە 10 ساعت بێ ئەمە خۆی کارێکی وا ئەکا کە زۆربەی زۆری گەشتیاران پەشیمان بنەوە لە سەفەرەکانیان و گەشتەکانیان ئەکەن و خۆش دەزانی ئابووری وڵات زیاتر پەیوەندی هەیە بە بازرگانان و ئاڵتونچیەکان و ئەمانە کە زۆربەی زۆر ئێستا کارەکانیان وەسانووە و هەندێک نەخۆشمان هەیە کە ئەیانەوێت سەردانی وڵاتان کەن ئەمانیش ئیشەکانیان بۆ قورسە بێ بە زیاترمانەوەیان لە ترانزیتەکانە ئەمانە وا ئەکەن زیاتر کە گەشتەکانیان کەم بکەنەوە نەتوان سەفەرەکانیان بکەنەوە و دووبارە مامەڵەکردنیان لەگەڵیانە لە ڕێی فرۆکەخانەکان زۆربەی زۆری هەیە زمان نازانێت زۆربەی زۆریان هەیە کێشەیان بۆ دروست دەبێت لە کاتی چێکردنەوەی بلیت و پاسپۆرتەکانیان ئەمانە وا لە گەشتیارانەکەن کە سەفەرەکانیان کەم بکەنەوە و سەفەر نەکەن بەڵێ من دەگەڕێمەوە بۆ لای ئێوە ویکەوەی کاک ئەتاش باسی کرد ئەو هاوڵاتیانی کە لێرەوە سەفەری دەروی وڵاتەکەن و دەچنە فرۆکەخانەی بەغدا تووشی چەندین گیرووگرفت دەبن کە ئەوەش هاوڵاتیانی بێزار و بێتاقەت کردووە داواکارن بە زووترین کات فرۆکەخانەکانی هەرێمی کوردستان بەڕووی گەشتە نێودەوڵەتەکاندا بکرێتەوە